منداڵ کانتان دهاتوی کوردستانن بۆیە ژیان لە کەشوهەوای پاک و تەندروستدا دابین کراوە بۆیان پشبەستن بە یاسانی و دەوڵەتیەکان بۆ بەدەستهێنانی ئارامی زیاتر لە پرۆژەی بەرزەیەکانی سلێمانی دایەنگەی بەرزەیەکانی سلێمانی کرایەوە لەم ژینگە پاک و تەندروستەدا منداڵانی تەمەن 4 مانگ تا 4 ساڵ وەرەگرین ڕۆژانە پێشوازی لە پەپوولەکان ئەکەین لە کاژمێر 7:30 دەقەی بەیانی تا کاژمێر 3:30 دەقەی دوانیوەڕوان شوێنی تایبەت بە یاریکردن و چالاکی منداڵان و حەوانەوە و نانخواردن و سەرجەم پێداویستیەکان لە دایەنگەی بەرزەیەکانی سلێمانی ئامادەکراوە بەرامبەر وەرگرتنی هەر منداڵێک تەنها 100,000 دیناره بۆ مانگێک پرۆژەی بەرزەیەکانی سلێمانی دایەنگەی بەرزەیەکانی سلێمانی ناونیشان سلێمانی دەباشان پشکنالی کورسات ژمارە مۆبایلی 0771 727 1073